میرکاتوی هاوینە کۆتایی هاتوو چەندین گرێبەست لە دوا ساتەکاندا یەکلایی بوونەوە شەوی ڕابردوو بازاری گواستنەوەی میرکاتوی هاوینەی یانەکانی ئەوروپا کۆتایی هاتوو لە کۆتا خولەکەکاندا چەندین بوەندی یاریزانانی تیادا یەکلایی بووەوە ئەوەی لەم میرکاتویەدا جێگەی ئاماژەیە و مایی سەرنجە مانەوەی نیمەردا سیلڤای بەرازیلی و ئەستێرەی یانەی پاریس سان ژێرمانی فەڕەنسیە لە ڕیزی یانەکەیدا لە دواخولەکەکاندا ماورۆ ئیکاردی ئەرجەنتینی و یاریزانی یانەی ئینتەر میلانی ئیتاڵی بە شێوەی خواستن پەیوەندی کرد بە ڕیزەکانی یانەی پاریس سان ژێرمانەوە دواتر کڕینەوەی بە 70 ملیۆن یۆرۆ ئەمەش وای کردووە هێرشبەرانی پاریس سان ژێرمان لەم وەرزەدا دوای مانەوەی نیمار هەر یەکە لە مباپی و نیمار و کافانی و ئیکاردی بێت لەم میرکاتوێدا هەر یەک لە یانەکانی ڕیاڵ مەدرید و پاریس سان ژێرمان دوو گۆڵ پارێزیان بە شێوازی خواستن ئاڵوگۆڕ پێکرد ناڤاس چووە پاریس و ئاریۆلاش لە پاریسەوە بەرەو مەدرید بەڕێکەوت بەرشەلۆنەی ئیسپانیش ڕافینیای بۆ یەک وەرز بە خواستندا یانەی سێڵ تافیگۆی هاونیشتیمانی و سیڤیلیاش چیچاریتۆی مەکسیکی گواستەوە ڕیزەکانی لەم میرکاتوێدا ئەوەی زۆرترین ڕووپەری پێگە و ڕۆژنامەکانی داگیر کردبوو گەڕانەوەی نیمار دا سیلڤای بەرازیلی بوو بۆ یانەی بەرشەلۆنە کەچی پێچەوانەی پێشبینیەکان ئەو یاریزانە بۆ ئەم ساڵیش لە ڕیزی یانە فەڕەنسیەکەدا مایەوە بەڵام بە گوێرەی گرێبەستەکەی لە ساڵی داهاتووە بڕی هەڵوەشاندنەوەی گرێبەستەکەی دەبێتە 170 ملیۆن یۆرۆ و هەر یانەیەک ئەو بڕەپارەیە بدات نیمار ئازادە لە چوونی بۆ ئەو یانەیە BMC بۆ هەموو بینەرێ